سەرۆکایەتی پەڕەمانی کوردستان لەم کۆبوونەوەیەوە هەوڵی پاڵپشتی سیاسی بۆ تێپەڕانی پرۆژە یاسای چاکسازی دەدات. پرۆژە یاسای چاکسازی ئاراستەی شەش لیژنەکراوە. دەستەی سەرۆکایەتی لیژنەکان ڕادەسپێرێت بۆ ئامادەکردنی راپۆرتی هاوبەش. سکرتێری پەڕلەمانی کوردستان لەبارەی پرۆژە یاسای چاکسازی و پەسەندکردنی بازلەوە ڕێکارە یاسایانە دەکات و دەڵێت دەبێت لە ماوەی یاساییدا لیژنە تایبەتمەندیەکان راپۆرت لەسەر پرۆژەکە ئامادە بکەن. لیژنە تایبەتمەندەکانی شەڵ دەستن بە ڕێکارە یاساییەکانی خۆیان بۆ ئەوەی نووسینەوەی راپۆرت دەست پێ بکاتە. لە بەیانەوە لێژنەکان لە دوێنەوە لێژنەکان ڕاست پێدراوە کەەوە دەست بە کاری خۆیانەوە بەڕێ زیێگری سەرۆکی پەرلەمانی کوردستان نووسرااو ئاراستای ئەو لێژنە تایبەتمەندانەیە کردووە کەەوە دەست بە کاری خۆیان بکەن بۆ ئەوەی زووترین کات ئێمە ئەم پرۆژەیە پەسەند بکرێتێت لە پەرلەمانی کوردستان. فراکسیۆنەکانی پەرلەمانی کوردستان چاوەڕێی راپۆرتی هاوبەشی لیژنەکان دەکەن کە لە خوێندنەوەی دووەمدا تێبینیەکانیان لەسەر ناوەڕۆکی پرۆژەکە جێگیر دەکەن و بەدەنگدان یەکلایی دەکرێتەوە. سەرۆکی فراکسیۆنی پارتی باز لە ڕێکارە یاساییەکان و کۆدەنگی فراکسیۆنەکان دەکات لەسەر پرۆژە یاساکە. وەکو فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان خوازیاری ئەوین بە کۆدەنجێکی گرنگ لەو بابەتە بتوانین هەمومان هەماهەنگ بین وەک چۆن لە ئەنجومەنی وەزیران بە کۆی دەنگ پەسەند کرا، ناڵین لە پەرلەمان بە کۆی دەنگ، بەڵام ئەو هێزە بەشدارانەی حکوومەت کە لە ئەنجومەنی وەزیران ڕێکەوتنمان لەسەری کردی و بە کۆی دەنگ پەسەند کراوە، بەو جۆرە پرۆژەکە لە ماهیەت و لە جەوەری کەم نەکرێتەوە، بەڵکو دەوڵەمەند بکرێت کە پرۆژەیەکی گرنگە بۆ قۆناغی ئەمڕۆی حکومڕانی و بژێ و ژیانی هاوڵاتیانی کوردستان و داهات و لایەنی ئابووری و بۆ حکومەتی هەرێمی کوردستان. پرۆژە یاسای چاکسازی بە دەنگی 85 ئەندامی بە ڕێزی پەرلەمان سیفەتی بە پەلەی پێدرا. پرۆژە یاسای چاکسازی خوێندنەوەی یەکەمی بۆ کراوە و بۆ خوێندنەوەی دووەم دەبێت راپۆرتی هاوبەشی شەش لیژنە تایبەتمەندیەکە ئامادە بکرێت. بڕیاریشە لە ماوەی هەفتەیەکدا راپۆرت هاوبەشەکە ئامادە بکرێت. پەرلەمانی کوردستانیش خوێندنەوەی دووەمی بۆ دەکات. مشمەساڵق کوردستان 24 هەولێر.